بینەرانی بەڕێزی ئیسکرا وێڕای سڵاو و ڕێز هیوادارم حاڵتان باش بێ و بینەری بەرنامەی ئیسکرا بن. ڕەحیمی یەزدان پەرستلەیەکی گیتر لە بەرنامەکانی ئیسکرا لە خزمەتتاندام. بەرنامەی ئەم هەفتەمە هەروەها مربوطە بە مەسلەی ڕفراندۆم لە کوردستانی عێراق و بە تەقریبان بە بۆنە ئەهمیەتی ئەم مەسەلەوە چەندین بەرنامەماندامە ئێستا تایبەتی بەرنامەمان لەم بابەتەوە بووە و ئەم بەرنامەشمان هەر لەم بابەتەوە لەگەڵ بەشیر نووری لە ڕێبەرایەتی حیزبی کۆمونیستی یەکێکاری کوردستان لە دەرەوەی وڵات لەم بابەتەوە چەند پرسیار ئاراستەیەکەین کە بتوانێت کەسێک وە کەسێکە خۆی لە دەنزیکەوە دەرگیری ئەم مەسەلێ جواباتەوە پرسیارەکان. کاک نووری بەخێر بێ بۆ بەرنامەی ئیسکرا. زۆر سپاس بۆ یەوە سپاس بۆ فرسەتە و سڵام هەیە بۆ بیسەران و بینەرانی تەلەڤیزۆنەکەتان. زۆر سپاس لەوەی کە کاتتدانا و توژێکمان بێ لەگەڵ لەسەر مەسلەی ڕیفراندۆم لە کوردستانی عێراق لە ئەلان تەقیبەن مەسلەیەکی داغ لە هەموو دنیا گەرمە باسی هەیە ئەوانە. ئەوڵین پرسیارم وە ئەم ڕیفراندۆمە تا کوێنە چوتە پێشەوە؟ ئەلان لە چه مەرحەلەیەکایە کە مەزوومە بەحسەکانی؟ ڕاستی ئەگەر ڕوونکردنەوە بین لەسەر ئەوەی کە ئێستا ڕفراندۆمەکە شتێکی وا بەرچاو نییە هێشتا. هێشتا ئەوەی کە لە بدایەتەوە تەرح کراوە بەتابەتی بۆ ئەوەی کە ڕفراندۆم کرێ لە 25 وادەکەی دانراوە پارتی دیموکرات ئەم مۆزوعی تەرح کردووە، بەڵام لە ناو خێزانی ئەحزابی ناسیۆنالیستی کوردیا کێشە لەسەر ئەمە هەیە و هەروەکویەوە لە قسەکانتان ناوتان بووە بە یەکێ لە گەرمترین مەسائلەکان لە هەم لە کوردستانی عێراق و ناوچەکە و لە ئاسی دنیا. بۆیە ئێستا کێشەکان حتا بە دەرەجەی ئەحزابی ناسیۆنالیستی کوردی لەو سنەت و کارنامەی پێشوو کە هەیانە ئەم فەزای ڕفراندۆمەیان کردووە بە مەوزوعە بۆ کێشەکانی بینی خۆیان و خەریکنەیکەن بە مەسلەیەکی حیزبی و هەر یەکەیان پاساوی خۆی بۆیەنێتەوە بۆ ئەوی بەشی خۆی و حیسەی خۆی و جێگاو ڕێگای خۆی لە مەسلەی ئەوزاعی کوردستانە بۆ دەورەیەکی داهاتوو بگرێ. واتە چەشمە کێشەکانی نێوان ئەحزابەکان باڵی کێشاوە بەسەر مەسلەی ڕفراندۆمە کە خەریکنەیکەن بە دوو قوتبی، بەڵێ بۆ ڕفراندۆم و نا بۆ ڕفراندۆمیش، حتا نەک ئەوەی کە ڕفراندۆم بکرێ. ئەم کێشانە وەکووتم ئەبێ خەڵکی کوردستان کە ئێمە لێرەوە قساکەین زیاتر زۆر وشیارانە لەسەر ئەمە تێبڕوانن و ئەم مەسلەیە بە هەموو شێوەیە نەکرێ بە مەسلەیەکی حیزبی و فەزای حیزبی و مەساڵحی حیزبی و کە لە 26 ساڵی ڕابردوو ئەمانە دەسەڵاتیان لە کوردستانە هەیە بە قانزاجی حیزبێتی خۆیان ئەم مەسلەیە بشێننەوە. باشە، ئەگەر ڕۆشنتر باسی بکەین یا دەقیقتر باسی بکەین، کێشەکان لەسەر چییە؟ لەسەر چی کێشەیان هەیە؟ بۆچی مەسەلا لەسەر ڕفراندۆم کێشەیان هەیە؟ ئەگەر فرسەتم بیتێ لەسەر ئەمە ڕوونکردنەوەیکی زیاتر بم چووکە کە کۆمەڵێ ناڕۆشنی ئەم مەوزوعات دروست کردووە لەوانە. کێشەکان چەند لایەنێکە. یەکەمیان خەڵکی کوردستان کە تەجروبەیەکی تاڵیان لەگەڵ دەسەڵاتی ئەحزابی خۆوڵاتی کوردیە هەیە، لە فەقیری و هەژاری، لە سەرکوت، لە شەڕی ناوخۆ، لە دزین و بەتاڵان بردن و کاری مافیایی ئەم حیزبانە بێئەمەل بوون لەم حیزبانە بە باش و بە خراپ کاری بکەن نیگەرانیان لێەوە بەشک و گومانەوە ئەڕواننە ئەمە. بەتابەتی پارتی دیموکراتی کوردستان وەکو حیزبی ڕەهبەری بزوتنەوەی کوردایەتی، وەکو حیزبێک نمایەندە و نوێنەرایەتی بورژوازی کوردی ئەکات دەستی بردووە بۆ ئەم مەوزوع ئەو تەرحی کردووە جارێکی ئاڵام جارێکە لەبەرەوەی مەسلەی ڕفراندۆم و سەربەخۆیی کوردستان تازە نیە. لە ساڵی 95ەوە ئێمە کۆمۆنیستەکان حیزبی کۆمۆنیستی کرێکاری لە عێراق و کوردستانە ئەم مەوزوعی تەرح کردووە، ئەو کاتە ئەوان ڕازی نەبوون بەمە. بۆیە مەوزوعەکان ئەمە باڵێکی هەل لەبەر ئەوەی کە وتم حیزبی کراوە لە پێشەوە، لەبەر ئەوەی پارتی ئەم مەوزوعی تەرح کردووە بە باش و بە خراپ ئەحزابەکان لەگەڵیانین. بەتاوەتی موقفی یەکێتی و گۆڕان و ئیسلامەکان موقفێکی زۆر ئینتیهازیە. بەتاوەتی موقفی گۆڕان لەم وەزعێتا تەنیا کێشەکەی لەگەڵ پارتیا لەسەر مەسلەی ڕفراندۆم سەرەتا
بە کارەکردنەوە و ئاساییکردنەوەی پەرلەمان بوو و ئەوێ بۆ دەورەی داهات و لەم مۆزوعانە جێگە و ڕێگایەك و کورسیەکی زیاتر بگرێ و بگەڕێتەوە بۆ پەرلەمان. یعنی کێشەکانیان چی پارتی حتا ئەبێ ئەوەشمان لا ڕوون بێ وەکو حیزبێکی بۆرژوا ناسیۆنالیستی کورد کە ئەم مۆزوعی تەرح کردووە و ڕەنگە لە ئێستاش و ئایندا کە ئەم مۆزوعە بێ بەرەو سەربەخۆیی کوردستان هەنگاو بنێن لە مەسلحەتی خۆی و کردوەتی. ئەبێ خەڵک یەمە و هوشداریەمان ناوە بە کۆمەڵگای کوردستان توقعی ئەوە نەکەن کە پارتی لەبەر خاتری مەسلحەتی خەڵکی کوردستان ئەم کارەی کردووە بە هەماشەوە ئەحزابە ئینتیهازی و هەلپەرستەکانی کەی وەکو یەکێتی و گۆڕان کە لەپاڵ پارتی ئاوەستان و چاویان لە دەستی پارتی بۆی جێگاو ڕێگایە بگرن مخالفەتەکانیان لەسەر ئەمەیە و کێشەکانیشان لەسەر ئەمەیە. بۆیە پارتی خەریکی ئاساییکردنەوەی ئەم عیلاقاتەیە لەگەڵیان و بەبێ شەرت و شروط ئەوەی خسۆتە بەردەمیان کە پەرلەمان کارە ئەکاتەوە و وەزعان ئاسایی ئەکاتەوە و ئەیانهێنێتەوە و ئەمانیش ئەتر کە ئەم مۆزوعە بکا بە چی دەیەن پێداگری کە ئەکەن بۆ ئەوەی شوێن و جێگایەکی زیاتریش بگرن. بۆیە چێشمە چێشەکانی مەسەلەی ڕیفراندۆم و سەربەخۆیی کوردستان ئێستا حیزبی ئەکەنەوە بۆ ئەوەی مەسلحەت و بەرژەوەندیەکانیان ئابووری سیاسی و دەسەڵاتیان بۆ ئایندا مسۆگەر بێ و بمێنێتەوە و هەمووشیان بە هەموو مخالەفەت و جیاوازیەکەوە کە هەیانە لە بەرامبەر خەڵکی کوردستانە، لە بەرامبەر بەرژەوەندیەکانی خۆ خەڵکی کوردستانە، لە بەرامبەر فەقیری و هەژاری و نەبوونی و بێموچەی خەڵکی کوردستانە ئەمانە یەکدەستن. چۆن لە دەورەی پێشوا و لە حکومەتی بنکە فراوانە یەکدەست بوون بە هەمان شێوە یەکدەستن. زۆر سپاس نووی بچی. ئەکرێ منتەو دەبێت کامێک لەم حزبانە مخالفی ڕیفراندۆمن، ئایا کەسێکیان مخالفە یانە فەقەت هەر ئەوەیە کە ئیشارەت پێ کرد کە لەسەر مەسەلەی ئەو قودرەتێکی زۆرتریان بێت؟ بەڵێ، ئێستا بەزۆری گۆڕانە کە ئەم مۆزوعە مخالفەتی هەیە بەوەی کە بکرێ و بەهانەی جۆراوجۆر ئەێنێتەوە بۆ ئەوە کە ئێستا وەختی نییە و ئێستا حتا لە دەوری خۆیان کەمپینی جۆراوجۆریان بە شێوەی جۆراوجۆر دروست کردووە لەسەر ئەوەی کە ئەم ڕیفراندۆمە بکرێ و مۆزوعی کوردستان بەرەو ئایندەیەکی نادیار ئەبا و وەزعەتی بەرەو خراپتر ئەڕوا کوردستان، وەکو ئەوەی کە ئێستا لەژێر حاکمێتی پارتی و دەورەی پێشوو لەژێر حاکمێتی حکومەتی بنکە فراوانی ئەوانە بوون وەزعی خەڵک باش بوو بێ، موچە باش بوو بێ، ژیان و ئاوکارەبا و گوزەران باش بوو بێ. ئێستا ئەم بەهانانە هێنەوە هەموو مۆزوعەکەیشان ئەوەیە کە مۆزوعی پارتی ئەم مۆزوعەی تەرح کردووە ئەتر ئەمە بە هی پارتی و سەروەری پارتی ئەزانن بەبێ ئەوەی کە حسابێ لەسەر ئەوە بکەن کە ئەم مەسەلەی ڕیفراندۆم و سەربەخۆیی کوردستان وەکو برینیە وەکو چێشەیەکی سەرەکی خەڵکی کوردستانە خەڵک ئەبێ نەجاتی بێ لەما، چونکە ئەحزابی ناسیۆنالیزمی کورد نانەخۆن لەسەر ئەما سەروەت و سامان و بەرهەمی کۆمەلگایان هەموو خسۆتە جلفان و ژێر دەسەڵاتی خۆیان و بانخەکانی ئەوروپا و ئەمریکا و دنیایان لێپڕ کردووە بۆ لەسەر حسابی مەسەلەی تا وەزعی سیستەمی میلی هەبوو سیستەمی میلی هەبوو بۆوات. ئێستا سیستەمی میلی لە 2003 کە بەرنەمانی حکومەتی بەعس تەواو بوو و هێشتا کێشەی مەسەلەی قومی ماوە و میلی ماوە ئەمان لەگەڵ حکومەتی فیدرالی قومی عەرەبیە دەستیان تێکەڵ کردووە بۆ دابەشکردنی سەروەت و سامانی عێراق لە بینی خۆیانە و ئێستا ئەم دابەشکردنە جێگاو ڕێگای حکومەتی هەرێمی لێش کردووە و کێشەکانیشی بووە بۆوە بە کێشە نێوان حکومەتی هەرێم و حکومەتی مەرکەزی لەوەی کە بە بەرژەوەندیەکانیان هاتۆتە خوارەوە و مەسەلەی تەرحکردنی ڕیفراندۆمیش بۆ ئەمەیە کە لە ئایندەیە بتوانن بەرژەوەندیەکی سیاسی هەم ئابووری زیاتر بکەوێتە ژێر دەستیان و کۆنتڕۆڵی کۆمەلگا بکەن. دۆر سپاس. مەوضوعی یەکێتی نیشتمانی چییە؟ ئەوان چی دەڵێن؟ تازەگی هەیئەتێکیان چوو بۆ ئێران، لەوێ ملاقاتێکی مودانیشتنیکیان بوو، لێمان ڕۆشنە کە ئێرانیش مخالفی ئەمبار حاڵ ڕیفراندۆم و جیابوونەوەی کوردستانی عێراق. مەوضوعی یەکێتی چییە لەم بابەتەوە؟ ڕاستەکەی مۆزوعی یەکێتی بە هەموو شێوەیەک لە گەڵ پارتی ئایاوە بە هەر دەپەنجەکەی ئیمزای کردووە پارتی هەر شتێکە لەگەڵیایەتی، چونکە ئەزانن ئەم دوو حیزبە دوو حیزبی چەگارن، ناوچەیان بە ناوچەی زەرد و سەوزەوە دابەش کردووە و مەساڵحیان لەگەڵ یەکتریە هەیە، شەچیان هەیە، باشە منتخەی نفوزیان هەیە، پارەیان لەژێر دەسایە و هەر یەکەشیان دابەش بوون. ئەم هەر وەکو وتە یەکێتی نیشتیمانی لە پەیوەند بە جمهوری ئیسلامی و لەژێر کارکردی ئەوایەوە
بارزانی لەژێر کارکردی تورکیایە. بۆیە بە هەمان شێوە مەسلحەت یانە ئەگەر یەکێتی مخالفەتێکیش بکا وەزعێتی دروستکا و گۆڕان بە شێوەی هەڵسوڕێنێ بە مەسلحەتی خۆی تەنیا وەکو وەرەقەیەکی فشارە بۆ حیسە و جێگاوڕێگای زیاتر لە پارتی بگرێ تا بەوەش کە سەردانی ئێرانیان کردووە بە تەجید ئەمان چۆن سەردانی ئێران کردووە بە هەمان شێوە مەسعود بەرزانی سەردانی تورکیای کردووە ئەمانە دەم تاقیەکەنەوە قسەکەن بەڵام یەک شت لێراکە مادەم باسی ئێران و جمهوری ئیسلامی کرد لەسەر ئەمەیە سەردانیان کردووە بە تاجید ئەوان هیچ کاتێ نا حکومەتی عێراق نا تورکیا نا ئێرانیش نایە بڵێ بڕۆ ریفراندۆم کەو جاوەرەوە بێ خەڵکی کوردستان خۆی ئەو تەسمیمە بگرێت و حیزبەکان بێنە تێ پای ئەمە بەڵام یەک شت ئەوەی کە لێران نەماوە جاران ئەم حیزبە کوردیانە یەکێتی و پارتی و کە پێشتر بەشە لەم سەرانەی گۆڕان کە لەناو یەکێتیام خۆیان ئیدعای مایانەکرد هەموو ڕۆژە ئەگەر ئێمە باسی ریفراندۆم و سەربەخۆیی کوردستان بکەینەوە تورکیا ئێران عێراق ئەمریکا قبولی ناکا بەڵام ئێستا ئەو فەزای دنیا گۆڕاوە ئاڵوگۆڕ لە وەزعی دنیا هاتووە منطقەکە هاتووە بۆ هەمان شێوەش ئاڵوگۆڕی لە کوردستانە هاتووە زەرورەتی ئەمەی هێناوە بۆیە گۆڕە یەکێتی ئێستا بەجیا لەوەی ئێستا هەمان مەوقیفی پارتی گرتووە و تەخوینی خەڵک ئەکەن ئەوانەی کە مخالف بن بە ریفراندۆم بە جاش و بە خائین و ئەم جۆران نامە وەکو دەسەڵاتی ئەم دوو حیزبە لە کوردستانە خۆیان خائین نەبن تاڵانکەر و مافیا و جاش نەبوو هون و رابطەیان بە دەوڵەتی و نۆکەرایەتی دەوڵەتانی منطقەوە نەبوو بێت دۆست باس حیزبە ئیسلامیەکان چی ئەڵێن لەم بابەتەوە ئەوانەی کە لە کوردستانی عێراقا هەن ڕاستیەکەی بڵێم حیزبی ئیسلامی لە هاوکێشەی کوردستانە دەور و نەخشێکییان نییە ئەم حیزبانە هێناویانن بەکاریانێن لە چواردەوری خۆیان بۆ مەسلحەت و بەرژەوەندی خۆیان بە تایبەتی بزوتنەوەی گۆڕان وەکو حیزبێکی هەلپەرست و ئینتیهازی کە ئەم ئیسلامیانەی لە دەوری خۆی کۆ کردوتەوە تەنیا وەکو وەرەقێکی فشار لەلایەک بۆ سەر پارتی و هەنێک جارش لە بەرامبەر ناوچەی زۆنی سەوزا لە بەرامبەر یەکێتیا کە ئێستا ئەوانیش بەش بوون کە کۆمەڵی ئیسلامی لەگەڵ ئەمانەیە و هەروەها یەکگرتوو ڕۆشتووە لەگەڵ پارتیایە بۆیە ماوەتەوە گۆڕانیش مەبرێککەوتنانەی خۆی جارە دەستی لە کۆمەڵ بەرنایاوە بەڵام ڕێککەوتنەکانی خۆی بکەیانەوە کۆمەڵیش ڕاکێشە کۆمەڵی ئیسلامی بە شوێن خۆیان دەستبەرداریانە بێ و ئەمیش کڵاو چۆن یەکێتی کڵاوە کاتە سەر گۆڕان ئەمانش کڵاوەکە نەسەر ئیسلامیەکان زۆر سوپاس دەوڵەتە نێونەتەویەکان وەکو ئەمریکا وەکو دەوڵەتانی ئەوروپایی وەکو مەسەڵان دەوڵەتی ئینگلیستان ئەمانە چی ئەڵێن مەوزوعیان چی لە ڕابتە لەگەڵ ڕێفراندۆمە ڕاستەکەی ئەمانە شتێکی ئاوە ڕۆشن و زۆر بەرچاو بێ کەزەق بێ بە شێوەیە کە ئەعلانی بکەن ئەوزاعی دنیا سەرجان چۆن ریفراندۆم بووە بە مەوزوعێک و تەقیوەتەوە لە دنیا و باسی ئەکرێ مۆقفێکی ئاوایان نییە لێرە و لەوێ ئەڵێن ئەمریکا گوایە ئەم مەوزوعی نایە و بە تاچیدیش وایە ئەمریکا خۆی ئەوزاعێکی لە عێراقا دروست کردووە بە بەهانەی هێنایەوە بۆ ڕوخانی سەدام حوسێن و ئەوانە ئێستا دەیانی لە کوردستان و عێراقا دەیان ئەحزابی قەومی ئیسلامی چەقۆکێشی لە چەشنی سەدام حوسێن و دیکتاتۆر دروست کردووە نایە ئەو فەزایە بەسەریا بشکێنێ هێشتا ئەمەلی بەوە هەیە ئەگەرچی ئەوزاع لەباری عەمەلی و گۆڕاوە کوردستانەوە لانی کەم لە چوار ساڵی ڕابردووە وڵاتێکی ناوچەیەکی سەربەخۆ بەدەست ئەحزابی ناسیۆنالیستی کوردیەوە لەو لاش ناوچەی موسڵ و ئەو دەوروبەرەی سنەنشینیش بە هەمان شێوە لەژێر کۆنترۆڵی حکومەتی عێراقا بەو وەزعێتە نەماوە و حکومەتی عێراق زۆر زەعیفە لەو ڕوانەوە بۆیە ئەمریکا مەوقفێکی ئاوای نییە زۆر گەورە و بەرجەستە بێت چونکە لەباری عەمەلیەوە کوردستان خۆی سەربەخۆیە ئابوریەکەی سەربەخۆیە لەباری سیاسیەوە سەربەخۆیە لەباری ئیجتیماعیەوە کۆمەلگا دابڕاون لە یەکتری هینێکی ئاوای نییە لێرە و لەوێ خۆیان یەکێتی و گۆڕان و ئەمانە خەڵکێن و خەڵک ئەبەن کە ئەمریکایان بۆ بەڕێخێنانە و بۆ مۆقفی خۆیان ئەو مەوزوعە کە گەورە بکەن ئەمریکا زۆر مخالیفە و ئەڵێ کارەساتی لێکەوێتەوە ئەم مەوزوعانە شتێکی وا بە عەلەنی و بەڕەسمی لەبەردەستان نیە ئێمە بڵێین بەڵام بە تاچیدیش ئەمریکا یەک پارچەی خاکی عێراق ئەوێ و ئەوێ بە خراپ و بە شکست نەشتێتەوە بە سەریاکە لەژێر سای دەسەڵاتی ئەمریکا بە ناوی ڕزگاری عێراقەوە لە سەدام حوسێن عێراق دابەش بێت و پارچە پارچە بێت و لەو ڕوانەوە بۆیە هەروە بە ئاسانی ئەگەر ئەمان نەچنە پای ریفراندۆم و خەڵ نەیە نەپشتسەری خۆیان ئەمریکاش ناڵە وەرە بڕۆن جابنەوە و هەروە بیخاتە بەردەستیان و سەپۆرتیان بکە لەگەڵ لەسەر
لەسەر ئەحزابەکان و بەرحە دەوڵەتەکان قسەمان کرد بینە سەر ئەوەی خەڵک بۆ ئەوەی کە کەمترین زەرەری بێت ئەمهینە کێشە و کەمترین کێشە و حتا هینی بێت چ کار بکرێ بۆ کە ئەم ڕفراندۆمە بە دروستی بچێتە پێشەوە و ئەگەر خەڵ دەنگیاندا دەوڵەتی عێراق دووبارە هێرش نەکاتۆ سەر کوردستان. ڕاستەکەی یەکەمین شتێک ئەوەی کە ئەم بەگەر فرسەتم بیتە تۆزیم مۆزوعە زیاتر ڕۆشن کەم و یەکەمین شتێکە ئەم مۆزوعە ئابرێنێتەوە یەکەم لەوەی کە پارتی بە هەر هەدفێکەوە بە هەرچ بەرژەوەندیەکی خۆیەوە ئەم مۆزوعەی تەرەح کرد بێ و بەتەکیدیش بە بەرژەوەندی خۆیەوە ئەم مۆزوعەی ڕفراندۆم سەربەخۆی مەطرح کردووە هاتنە مەیدانی خەڵکی کوردستان ئەم مەوزوعە یەکلایی یەکاتەوە بە قانزاجی خۆی و بە قانزاجی ئەوەی کە کوردستان لەم برینە لەم کێشەیە لەم ترسی شەڕی قەومی و تایفیە لە بینی عەرەب و کورد و تورک و ئەمانە دروست ببێ خەڵک ئەتوانێ ئەمە ببرێتەوە ئەمەش بە هاتنە مەیدانیان لەم بۆ ڕفراندۆم و دەنگیان بەسەر بەخۆیی و ئەمەش هەموو کارێ نییە بۆ خەڵکی کوردستان کە ئاهات ڕۆژی دەنگیانەکە بچێت دەنگ بابە بەڵێ و کوردستان جیابێتەوە بەڵکو خۆڕێخستنیەتی بۆ دەورەی داهاتوو کە لە هەر ڕووبەڕووبوونەوە وەزعێتێکی نەخوازراوی منتیقە خەڵکی کوردستان ئامادەیان هەبێ و حیزبەکان بێن نەژەر فشار و چوارچێوەی سیاسەتێک کە بتوانن دیفاع لە خەڵکی کوردستان بکەن و خاڵی دووهەمیشیان کۆمەلگای نێودەوڵەتی بێن نەپایەوەی کە خەڵکی کوردستان بە هەموو شێوێ ئەمەی ئەوێت و ئەوێ لەم وەرەقەیە یاریکردنە کە ئەحزابی ناسیۆنالیستی کورد و ئەحزابی ناسیۆنالیستی ئیسلامی عێراقی عەرەبی یاری بە چارەنووسی خەڵکەکەن لە عێراقا نەجات بێ کوردستان لەم هاوچێش و سینار و چەشمە چێشە بێتە دەرەوە و خەڵک دەورێژی داهاتووی هەبێ بۆ ئەوی بتوانێ کە هەناسێ با لەسەرەوەی کە ڕووبەڕووی کێ ئێستا خەڵک ئەگەر هەر ناڕەزایەتی بکا لەولاوە ئەڵێن ئەوە تورکیا قوبڵ ناکە ئێران قوبڵ ناکە عەبادی و حەشدی شەعبی قوبڵ ناکە دوێنێ ژیان و هەر داعش لەولاوە هەیە خەڵکیان نەترسان بەجیا لەوەشی ئەمانیش چەند حیزبی خەڵک نازانێ ناڕەزایەتیەکانیان و داواکارەکانیان ڕوو بچێ بکا بۆیە باشترین حەل هاتنە مەیدانی خەڵکی کوردستانە کە بە دنیا بسەلمێنێ و بەسەر وڵاتە گەورەکانی دنیای بسەپێنێ کە ئێمە خەڵکێکین ئەمانەوێ ئەم کێشەی مەسەلەی قەومیە کە ئەحزابی کوردی نانی لێ خۆن و چەشمەچێشی لەگەڵ ئەحزابی قەومی عەرەبیە پێ دروست دەکەن و شەڕ و کێشە دروست دەکەن ئەجینە خەڵکی عێراق و کوردستان هیچ کێشەیەکیان نییە لەسەر ئەوەی کە سەرۆت و سامانی کوردستان دابەشکەن چاڵە نەوتیان هەبێ لەو بارانەوە بۆیە ڕێگا حەل باشترین ڕێگا حەل ئەوەیە خەڵکی کوردستان بێتە مەیدانەوە و ڕێکخراوە جیهانی و نەتەوەکان و یوێن و بێنرە پشتسەری ئەم مەوزوعە و یەکەمین شتیش ئەوەیە کە خەڵکی کوردستان ئەبێ خۆیان ڕێکخراو بن بۆ بێنە مەیدانەوە. زۆر سپاس. کێشەی مووسڵ ئەبێ بەچی مووسڵ ببوورە کارکوک منزورمە کارکوکە بێ بەچی لەلایەکۆ ئەحزابی ناسیۆنالیستی و حاکم لە کوردستانی عێراق کارکوکی ئێمە و دەوڵەتی عێراقیش ئەڵێ کارکوک مەرموود بە عێراقە ئەم کێشە چۆن حەل ئەبێ؟ ڕاستیەکەی ئێمە زۆر بەڕۆشنی لە هەم لە نووسینەکانمانە وەکو حیزبی کۆمونیستی کرێکاری کوردستان لەسەر ئەم مەوزوعە قسەمان کردووە هەم ناوچە دابڕاوەکان و ناوچەکانی کێش بە هەمان شێوە لەم ڕفراندۆما بێن و دەنگ بن و ئێمە بانگەوازیشمانەوەیە دەنگ بە جیابوونەوە بن بۆیە بۆ ناوچەی کەرکووک و ئەو ناوچە دابڕاوانە کە ئەبێ دوور ڕفراهین کرێ هەڵبژاردن کریان ڕفراندۆم کری یەکیان ڕفراندۆم بۆ ئەوی کوردستان جیابێتەوەیان لە عێراقا بمێنێتەوە کە خەڵکەکەی کە ئێمەینی ئەوەمانە دەنگ بە جیابوونەوە بن خاڵی دووەمیش ڕفراندۆمی بکرێ بەوەی کە ئەو منتیقە دابڕاوانە ئایا یانەوێ بێنە سەر کوردستان یان لەسەر عێراق بمێننەوە چونکە کێشەی لەسەرە و بۆ ئەوەی ئاسانترین شێوە کە خەڵکی ئەو منتیقانە بە تایبەتی قوربانیەکی زۆر زۆر گەورەیان ناوە هەم لە چەشمە چێشانەی پێشووی داعشا و هەم لە دەورانی پێشووشا بە ناوچەی عەرەب نشین بە ناوچەی کورد نشین بە ناوچەی تورکمان نشین بە تایبەتی کەرکووکە و وەزعێتانیان دروست کردووە ئەحزابی قەومی هەردوو لایەن ئەمە
حل ببێ و خەڵکەکە ئازادانە بڕیار بن وەکو هاوڵاتێکی یەکسان کە یانەوێت لە چوارچێوەی کوردستانە بمێنەوەیان بچنە سەر عێراق بە تاکید ئەو کاتە کە ئەگەر کوردستان جیابێتەوە و بتوانێ ڕژێمێکی علمانی و لەسەر ئەساسی هاوڵاتی بوون و غەیرە قەومی و غەیرە دینی بێت ئەوە و خەڵکانە هەمووی یەن و ئەڵێن ئێمە چینەس سەر کوردستان ئەو ناوچانە ئەگەر ئەوەش نەبێت ئەمانە نەتوان ئەوە بکەن و فەزایەکی بە هەمان شێوە دەوڵەتێکی قومی کوردی اسلامی دا مزرین و لسر اساسی قومی کورد ام موضوع بکن چشکان به همان شیو کو چشه یساک العراق های بو موضوع کرد او منطقه ایش چشه دروس بی کوردکان لگل دورت پات زمان و آشوی و آنکه هیا دورت پاس پرسیاره کتیر اوه که مگر بکریه کورت جوایی پیب دیتویش فرقی دولتی کوردی لگل حکومتی لگل حکومتی کوردستان یا حکومتی خلکی کوردستان چیه؟ ای بو طرفداری رفراندومن بو دولتی کوردی یا بو حکومتی خلکه؟ راسیەکە ئێمە زۆر بە ڕۆشنی ئەمە مانوتووە کە لە ئێستاە کابەداخەوە کە ئێمە هێزی گەورە نین کە ئەم مەسەلەیە ببڕێنینەوە چارەنووسی کوردستان و ئەحزابی ناسیۆنالیستی کوردی لەوەیە ئەجینە ئێمە دەسەڵاتمان هەبووایە یەکسەر لەوێ شۆڕشمان بەرپا کرد و دەسەڵاتمان لە دەستی ئەمانە دەرەکرد و سۆسیالیزممان دامەزران وەکو کۆمەلگایەکی ئازاد و یەکسان بەڵام تا ئەو کاتێکە ئەو ئەوزاعە هەیە و ئێمە بانگەوازی ڕیفراندۆم و جابوونەوەی کوردستان ەکەین کوردستانێکی غەیرە قەومی و غەیرە دینی بێ بە تاکیدیش لەو وەزعە ئەگەر جەماوەر نێتە مەیدانەوە لەسەر ئەساسی هاوڵاتی بوون دەنگانی خۆیان و ڕێکخراوبوونی خۆیان و ئامادەی خۆیان نێن سەپێنن بەسەر ئەحزابی ناسیۆنالیستی کوردی و وە لە پێشیانەوە کە پارتی ڕەهبەریانە و مەسلحەتی کولی بورژوازی کوردی ئەبێ دەوڵەتێکی کوردی دامەزێنن و ڕەنگە ئەم ئەحزابانەی کەش کە لە پاڵیانان ئەو کاتە کە دیفاع لە سەوابەتی دینی ئەکەن دەوڵەتی کوردی ئیسلامیش دامەزرێنن بۆیە ئێمە بە هەموو شێوەیەک مخالیفین بە دەوڵەتێکی کوردی و قەومی و لەسەر ئەساسی تایفی و دینی بێ دەوڵەتێکی علمانی وەکە مافی هاوڵاتی بوون بۆ هەموو کەسێ دەستەبەر بکات و ئینسان لەسەر ئەساسی زمان و دین و قەومیەت و جنسی نەچەوسێنرێتەوە ئەوە ئەتوانێ زامنیەوە کاکە کوردستانێکی ئازاد بێنێتە پێشەوە کە خەڵکەکان لە سایە بتوانن ببژین و ئیرادە و توانای خۆیان بێن لە پێشەوە و بیسەپێنن بەسەر ئەحزابی ناسیۆنالیستی کوردیا کە نەتوانێ وەکو دەورەی 26 ساڵی ڕابردوو حکومڕانی خۆی بەو شێوەیە بکات. زۆر سپاس. دواین پرسیارم ئەوەیە دوو دقیقە وەختمان هەیە لەم دوو دقیقە دواین پرسیارم ئەوەیە بەرنامەی ئێوە وەک حزبی کۆمونیستی کرێکاری کوردستان بۆ ئەوەی کە بتوانن دەنگی خۆتان بگێن بە خەڵک بەرنامەتان چییە؟ پیلانتان چییە؟ چ کارێک لە ڕابتە لەگەڵ ئەم ڕیفراندۆما ئەکەن؟ ڕاستیەکە ئێمە تا بۆە ئاگە لەسەر ئاستی کوردستان هەوڵی وشیارکردنەوەی جەماوەری خەڵکی کوردستان ئەکەین کە بێنە مەیدان و خۆیان ڕێکخراو بکەن بە تایبەتی ڕێکخراوبوونی خەڵ لە گەڕەک و شوێنی ئیشکردن و کارکردنیانە کە ڕێکخراوبوون و ئیرادەی خۆیان بێنە مەیدان و خۆیان ئامادەکەن بۆ ئەوەی کە بۆ ڕیفراندۆم ئەگەر بکرێت لە وەختەی دیاریکراوە مەساالح چێشمەچێشی حیزبەکان وەزعێتێ نەکاکە دە هەم بیبێنە دواوەیان دایخەمیان بە مەساالحی خۆیان بەکاری بێنن خەڵک بڕیار لەسەر ئەوە باکە مەوزوعی کوردستان جیابێتەوە. ئەمە خاڵێ خاڵ لە ئاستی دەری شۆ ئێمە هەوڵێن ئەم دەنگە بگەێنین و پەیوەندی ئەەکەین بە UN و ڕێکخراوە جیهانیەکانەوە کە بنە پێش بێنە پاڵپشتی ئەم مەوزوعی خەڵکی کوردستان بۆ ئەوەی بە چاودێری کۆمەلگای نێودەوڵەتی ئەم پرۆسەی ڕیفراندۆمە بڕاتە پێشەوە لەلایەکەوە پێشێلکاری وینەکانی ئەحزابی ناسیۆنالیستی کوردی نەبێت لەلایەکەوە بەڕسمی بناسرێ کام ڕیفراندۆمە بە شێوەیەکی ڕەسمی وەکو ڕیفراندۆمەکانی هەموو ئەوزاعی دنیا کە هەیە و بەڕسمی بناسن و لە سبەینێ یەکەی بە ئەنجامی دەنگانەکە کە خەڵک بەڵێ جوابەیاتەوە کە کوردستان جیابێتە و سەربەخۆ بێت بە چاودێری کۆمەلگای نێودەوڵەتی بێ و دەستی حکومەتی مەرکەزی و ئەحزابی ناوچەکە ببڕێ لەوەی کە هەموو ڕۆژە بیانەوە و 26 ساڵی لەمە پێش دایمە ویستویانە هاتونە کوردستانەوە نەتوان دەخالە لە ژیان و چارەنووسی خەڵکی کوردستانە بکەن کە دەنگیان ناوە بە ڕیفراندۆم و جابوونەوەی کوردستان. زۆر سپاس نمری بەشیر بۆ بەشداری لەم بەرنامە و داوای سەرکەوتن بووکەم. سواز بۆ ئێوەش دۆرت باس.
بینرانی برزی اسکرا بمجوره دین کتایی برنامه امرو تا برنامه کیتر روز و روزگارتان خوش.